خێزان یەکەم وێستگەی ژیان و هێلانەی مرۆڤەکانە، کۆمەڵناسان دەڵێن خێزانی تەندروست نەوە و کۆمەڵگەی تەندروست پێشکەش دەکات. لە هەرێمی کوردستان ئەوەی تێبینی دەکرێ پێکهاتەی خێزان مەترسی لەسەرە و ڕۆژ دوای ڕۆژ ناتەبایی خێزانی و ڕێژەی جیابوونەوەی هاوسەران لە بەرزبوونەوەدایە، ئەمە جگە لەوەی پێکهێنانی خێزانیش لەنێو گەنجان بە شێوەیەکی جێی مەترسی ڕوو لە کەمبوونەوەیە، پارێزەرێکیش تێکچوونی شیرازەی خێزان بۆ چەند هۆکارێکی کۆمەڵایەتی لەوانە لێکتێنەگەیشتنی هاوسەران و هاوسەرگیری لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتییەکانەوە دەگەڕێنێتەوە. ئەو کەیسانەی کە زیاتر هەنە لە دادگا زیاتر لە دەرەنجامی لێکتێنەگەیشتن و هەروەها سەقەتی زەواجەکەیان کە لە ڕێی تۆرە کۆمەڵاتیەکان و یاخود لە تەمەنێکی زوودا دەکرێت هەموو ئەوانە هۆکاری سەرەکین بۆ دروستبوونی توندوتیژی و هەروەها جیابوونەوەی هاوسەران لە یەکتری. بەڕاستی زۆر ئایەتمان هەن کە ئاماژە بە ئەو بەوە ئەکەن و زۆر فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه و سلم ئاماژە بەوە ئەکەن کە پێویستە ئێمە لەگەڵ خێزانەکانمان باش بین لەگەر منداڵەکانمان باش بین بۆ نمونە خوای پەروەردگار ئەفەرمی وعاشروهن بالمعروف باش بن لەگەڵ ئافرەتەکانتان بە جوانترین شێوە معاشەڕەیان بکەن خوای گەورە ئەفەرمێ فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم بەهۆی سۆز و بەزەی خواوەیە کە تۆ نەرم و نیانی لەگەر ئەو خەڵکە ئەگەر بێت و توند و تیژ بوایە ئەوە بەڕاستی خەڵکەکە بڵاوەیان ئەکرد و لە دەور و پشتت نەئەمان. بەپێی ئامارەکانی بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتانی سۆران، توندوتیژی خێزانی لە شەش مانگی ڕابردوودا ڕوو لە زیادبوون کردووە و 164 کەیس تۆمار کراوە. شەش مانگی یەکەمی ئەمساڵ ئامارەکان بە بەراورد بە ساڵی ڕابردوو ڕووی لە زیادبوون کردووە، ساڵی ڕابردوو 93 کەیسمان هەبووە، بەڵام ئەمساڵ 164 کەیسمان هەبووە و جیاوازیەکەی زیاتر ئەو کێشە خێزانیانەیە کە لەناو خێزانەکاندا هەیە بە تایبەتی دەمەقاڵی و هەروەها زیاتر ئەوانەی پەیوەستن بە مادەی هەفتی توندتیژی خێزانی، بەڵام ڕووداوەکانی کوشتنی ئافرەتان بە تایبەت لەسەر شەڕەف یاخود خۆکوشتنی ئافرەتان یان ڕووداوەکانی خۆسووتانی ئافرەتان زۆر زۆر کەمی کردووە بە بەراورد بە ساڵانی ڕابردوو. بێباکی دەسەڵات لە ئاست کێشە کۆمەڵایەتییەکان و پشتگوێخستنی پەروەردەی کۆمەڵایەتی و هاوردەکردنی شێوازی ژیانی نامۆ بە نەریتی خەڵکی کوردستان و نابەرپرسیاریەتی هەندێک دەزگای میدیایی هەرێمی کوردستانی ڕووبەڕووی کۆمەڵێک گرفتی کۆمەڵایەتی کردۆتەوە کە ڕۆژانە بەرئەنجامەکانی لە تاوانکاری و کێشەی کۆمەڵایەتی و لەدەستچوونی بەها کۆمەڵایەتییەکاندا دەردەکەون. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.